ئەم شەوانە ئەگەر هەر کەسێک بتوانێ لە مزگەوتە چەند کەسێک مامۆسایەکی بەڕێز، بانخوازێکی بەڕێز، شارەزایەکی بەڕێز، چەند کەسێک لە مزگەوتە کۆ ئەبنەوە، ئیتر ئایا لە دوای نوێژی ئیشاوە ناڕۆنەوە یاوەکو دوایی ئەڕۆنەوە سەعاتی ئیسلاحاتەکەن و یەنەوە چەنە ئیسلاحاتەکەن و یەنەوە، ئەوە هەر کەسێک هەر مزگەوتێک بە گوێرەی بەرنامەی خۆی و توانای خۆی، و ئەو کەسێشکەوە لە مزگەوتە ناتوانێ بۆی ناکرێ بە تایبەتی خوشکان و دایکانمان کچانمان ئەتوانن لە ماڵەوە و هەر کەسێکی تریش کە برایان پیاوان لە ماڵەوە ئەتوانن ئەو شەوە زیندووکەنەوە. اینجا زیندووکردنەوە کەیشی یەکەم ئەتوانن نوێژ بکەن، سنەت بکەن، ئەتوانن قورئان بخوێنن، ئەتوانن بە هەر شێوازێک زیکری خوا بکەن، سبحان الله استغفر الله. بەڵام من پێم باشە ئەو کاڵێم زیکری خوا بەڕاستی لەگەڵ بکو بڵێ ئاگابوون لە مەعناکەیە زۆر بەداخەوە، هەندێکمان سبحان الله سبحان الله سبحان الله و خەیاڵمانە شوێنێکی ترە یان هەر مەعناکەی نازانین. داواکەم لە بانخوازە بەڕێزەکان ئەو مامۆستا بەڕێزانە ئەو زیکرانی ئەو خەڵکە ئیکات سیجار سبحان الله دوای نوێژەکان بێت یا لە کاتی شەوانی لەلوخەدرا هەر زیکرێکی ترەکەین کە ئەڵێن سبحان الله، بەڕاستی خوای گەورە لە خەیاڵمانە بێت لە یادمانە بێت. اینجا بزانین ئەم سبحان الله یعنی خوایە تۆ کەم و کوڕی و نییە، بێعەیبی، بێنەقسی. اینجا کاڵێن ئەلحەمدوللا، بزانین خوای گەورە نیعمەتی زۆری پێداوین، ئێمە ئەڵێن خوایە شکر بۆ تۆ، سوپاس بۆ تۆ، کاڵێن ئەللاهو ئەکبەر، بزانین خوا زۆر زۆر گەورەیە. ئا بەم شێوەیە زیکرەکار بکەین بۆ ئەوەی بەڕاستی خوا حضوری هەبێ لەگەڵمانە. ئین الله کانە عەلەیکوم ڕەقیبا، خوا چاودێرە بەسەرمانەوە، وهو معكم أينما كنتم لحد شو إنك أنا هين يا إخوان من لقلا يا ما أو نابين أو يا ما أبين يا لبر أو أبو شيء ويا إن جا نيوش وكوبلي بجماعة أكريا قال ما مساكان لما زقوت يا بتنها أكريا إن جا أجر أموش قالي تيا بيد مزقوت كان ترى ديك بلا منك همي ب وتارو أمانة براسي يك وتار لا يك شوا بسا إتر أبي تري براسي هاد ب ب بو شيء ويا كوا أو خلق کە مەشغول بێ بە بیرکردنەوە لە خزمەتی خوای گەورە بە قورئان خوێندن و بە تەفسیری قورئان مەعناکەی، ئا بەم شێوەیە بتوانن کەوا ئەو شەوانە ئینجا بە تەوبەکردن بیرکردنەوە لە ژیانی خۆت لە ڕابردوود بڕیار بدەی کەوا لە مەولا لە دوای ڕەمەزان ئەم عادەتەی کە ئەلحەمدوللا لە ڕەمەزانە بە نوێژ و تەعات و تەرکی نەدەین بڕیار بدەین لەو شەوانە زیاتر ڕاز و نیازی لەگەڵ خوای گەورە بکەین بیرکەینەوە. هەر شێوەیە کەوا ئینسان ئەوە هەمووی عیبادەتە هەمووی خوای گەورە بۆمان ئەنووسێ و زیندووکردنەوەی ئەو شەوەی